دەستی تۆش خۆش لە ڕێگەی ئەم بڵێن هۆنراوەیەتەوە پێم خۆشە هۆنراوەیەکی تازەی سومەیە جەلال هاوڕێی ئازیزم پێشکەش بە تۆ بکەم لەگەڵ و پێشکەش بە هەموو بیسەران وە لە ڕێگەی پرۆگرامەکەمەوە پێتان بناسێنم کە ئەمە شاعیرێکی تازە هەڵچووە لە بواری شعر. بە ناوی کاتژمێر بە کەڵکی چی دێت کە تۆ لە هیچ کاتێکدا ناگەڕیتەوە. کاک کەرەم هاوکارم بە کتێبەکەی نێوان دەستم دادەخەم بەر لەوەی یەکەم وشەی تێدا بخوێنمەوە ماڵەکەمان بۆنی مردنی لێ نیشتووە لە ماڵی ژنێکی بێدەست و چاو ئەچێت لەو ماڵەدا هیچ شتێک بەڕێک و پێکی نەماوەتەوە تەنیا تابلۆکەی تۆ نەبێت سەیری گوڵدانە گوڵەکەی سەر مێزەکەم دەکەم ئاوەکەی نێو خاڵی بۆتەوە و گوڵەکە تیایدا وشک وشک بۆتەوە کەلوپەلی ماڵەکەمان گشت گوڵنشین بوون پەردەی بەر پەنجەرەکە دەستی لێ بە ئەتخنکێنێ و کوێرت دەکات. کاتژمێری دیوارەکەم لێ کردەوە و فڕێم دا. کاتژمێر بە کەڵکی چی دێ کە ئیتر تۆ لە هیچ کاتێکدا ناگەڕێیتەوە. ماڵەکەمان بۆنی مردنی لێ دێت، لە ماڵی ژنێکی بێ دەست و چاو دەچێت. لەو ماڵەدا هیچ شتێک بە ڕێکوپێکی نەماوەتەوە، تەنیا تابلۆکەی تۆ نەبێ. بگەڕێوە بۆ کێ دەڕۆی لەکوێ هەوارت هەڵدەدەی لە ئامێزی من بێترازێ لە هەرکوێ بی پەنام دەی. بگەڕێوە لە هەرکوێ بی. سڵاو.